مەرەزان لێدەدا باسی کە دارێکی زۆر گرنگ دەکەین کە پێویستە بە چەند ڕۆژ جارێک بکرێت کە ئەویش بریتیە لە کلینەپ واتە پاککردنەوەی هارد دیسکەکان هاردەکان بۆ مە بەسەر دەچینە سەر دوگمەی ستار پاشان ئۆل پرۆگرام لەوێدا ئەچینە سەر ئەکسسۆریز پاشان سیستەم تولز لە سیستەم تولز ئەچینە سەر دیسک کلینەپ لەوێدا هەر هاردێکمان بوێ هەڵیبژێرین بۆ منە ئێمە هاردی دی هەڵبژێرین ئۆکەی ببینی پاک دەبێتەوە دوای ئەوە دێتە سەر ئەم پەنجەرەیە لێدا ئەگە ئەم چوار گۆشانە سەحیان لێ نەدرابوو پێویستە هەموو سەحیان لێ بدرێت و اینجا ئۆکەی دەکەین یەس کەمێک چاوەڕێ دەکەین تا پاک دەبێتەوە ئەمەش بریتی بوو لە پاککردنەوەی هارد دیسکەکان زۆر سوپاس